دواکەوتنی موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان لە ئێستادا سەرباریەوەی کە دۆخی ژیانی موچەخۆرانی هەرێمی کوردستانی تاڵ کردووە هاوکات بۆتە هۆکارێک بوو ئەوەی کە دەستفرۆشان و فرۆشیارانی نێو بازارەکانی سنووری دارەی گەرمیان زیاتر بێکار بن دەستفرۆشان و فرۆشیارانی کەلار ئاماژە بەوە دەکەن کە بە هۆکاری دواکەوتنی موچەوە بازاری ئەوان بە تەواوی ڕووی لە کزی کردووە نه والله عیش نیه روزی پیان جزار شوار جزار هر اویا والله من خوان عائلم دوم نال شیر خورم هیو ایتر ویش خان حوش ما نمی عن ویش رجیم هنی امر هلم عربانم یا الله معاش تم نیا خواهد معاشی نمی لکیه بچه ویژانی گذره تقریبا او چهل شو پنجاه شو معاش ندی او تکریاری جکیوت سر او اگر معاشی نمی نه تبازه خواهد با حکمی او و قرش نداه نه ولی بس بازار راستا بیشم سی نما ولی کازبی نما هیچ نما هیچ اوی کازبیه لکردستان نما این بوم خیرانه بوم حسابه بیا راتبیه بیا ایشیه بیا کاریه چای فروشم بوم گرمش خود زنی تأثیری لیمان کرده و بازارش کرده و اوی بازارش اینه لروجه که اگر چای بخواه نوێنەری حزبی شیوعی کوردستان لە سەندیکای کرێکاران و پیشەوەران لقی گەرمیان باستەوە دەکا کارو داهاتی دەستفرۆشان و فرۆشیارانی سنووری گەرمیان پەیوەندی ڕاستەوخۆی باتنی موچەی موچەخۆرانەوە هەیە بۆیە ڕاوەستانی پرۆژەکان بۆ تەهۆکاری بێکاری و هاوکات دواکەوتنی موچەی موچەخۆرانیش بۆ تەهۆکاریەوەی کە دەستفرۆش و فرۆشیارانی کەلار زیاتر بێکار بن و بازاریان ڕوو لە کزی بکا لە ئێستادا فرۆشیار و دەستگێڕەکان چاوەڕێی دەستی موچەخۆران دەکەن بە هۆکاری ئەوەی موچە نەدراوە ئەوانیش بێکار بوونە و هەروەها کرێکارانیش ئەمڕۆ چاوەڕێی پرۆژەکان دەکەن پرۆژەکان بەکار بخرێ بۆ ئەوەی ئەوانیش کار بکەن لە ئێستادا ئەو پرۆژانش تا ئێستا بەگەر نەخراوە بۆیە کرێکارانیش زۆربەیان بێکار کەوتون و لە ژیانێکی سەختدا دەژین لەسەران سەری کوردستانە بە تایبەتی گەرمیان بە دەرەجە یەکەم ماوەی سێ ساڵە قەیرانێکی سەختی دارایی و ئابووری بەرۆکی کۆمەڵانی خەڵکی کوردستان و هەرێمی کوردستانی گرتووە لە ئێستاشدا کاریگەری و قەیرانە زیاتر دەرکەوتووە لەسەر تاک بە تاکی کۆمەڵگا بە هۆکاریەوەی جارێکی دیکە دابەشکردنی موچە سستیەکی زۆری بەخۆوە بینیوە لە هەرێمی کوردستاندا بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان